دکتۆر ئێستا دەزانین وەرزی سەرمایە بەڵێ. منداڵەکانمان زوو زوو تووشی هەڵامەت و پەسی و ئەو نەخۆشیانە دەبن وایە. ئایا پێویستە یەکسەر وەکو دایک و باوک پەنا بۆ بردنی دەرمان و شڕوب و عیلاج ببەی لە بۆ منداڵەکان کە هەڵامەتیتی یانیش پێویست ناکە یەکسەر پەنا بۆ دکتۆر و نەخۆشخانە ببەی؟ وەڵاهی بزانم با شتێک بڵێین ئێمە باسی ئەو مەوزوعە ئەو مەوزوعە زۆر پرسیارێکی زۆر گرنگ بوو ئەو پرسیارە. بەڵێ. ئێمە وەرزی کە وەرزی پاییز و زستان دێ عادەتەن ڤایرۆسات زۆرە بێ. بەڵێ. ڤایرۆسات ئەنواع ڤایرۆسات بۆ دێ باشە ئەو ڤایرۆسە عادەتەن نەقلە بێت لە کەسێکەوە بۆ کەسێک. ئەگەر گەورەکە گەورەکەش ئەیگرێ خۆ مناڵ نییە زۆر جار داکەکە لە منداڵەکەی دەگرتەوە. بەڵام زۆربەی هینن مناڵەکان دەیگرن زۆربەی مناڵەکان لەبەرەوەی بەرگریان تەواو نییە زۆربەی مناڵەکان دەیگرن ئێمە دوو شتمان هەیە ڤایرۆسمان هەیە میکرۆبمان هەیە ڤایرۆس و میکرۆب باشە ئێ ڤایرۆس خۆ علاجی نییە ئەگەر علاجی هەبووە وەختی خۆی کۆرۆنا علاجیان دەکرد نەیان دەکرد بەو هەراوهریایە. ڤایرۆس عێلاجی نییە تەنها بەس ئەوەیە ڤاکسینە پێڵێن عیلاجی نییە ئەگەر خۆشت بکوژی علاجی نییە باشە ئێمە پێیان ئەڵێن تکایە ڤایرۆس علاجی نییە باشە دکتۆر چۆن بۆ بڕۆم بزانی ئەو ڤایرۆسیتی یان میکرۆبە چۆن بزانێت لێرە مناڵەکەی دەبینێ سەرمای بووە مەسەن ڕۆژێکە دوو ڕۆژە سێ ڕۆژە چوار ڕۆژە پێنج ڕۆژە شش ڕۆژە حوت ڕۆژ مناڵەکەی نەخۆشە باشە کۆخی هەیە تای هەیە باشە بەڵام نەگەشتە ڕادەیەک کە مناڵەکە بکەوێت تێگەی نەگەشت مەسەن تای هەیە و خواردن نخوا و حرەکە دەکا تایەکەی چاکە بێتەوە بە دەرمان و دوای دێتەوە باشە ئەوە زۆربەی زۆری ڤایرەسە و خۆی وەرزشەکە هەر وەرزشی ڤایرەسە ئەمن بۆ بڕۆم پەلاماری هین التها شروبی التهابات بدەم بۆ بڕۆم لە صەیدەلیە شروبی التهابات بکڕم ئێوە کارت چیە ئەوە وا لە مناڵەکە ئاکا گەدەی وێرانەکە و دومن بێ سوودە سوودی نییە ئەتوو نەخۆش دێ بۆ لام ئەڵێ ئەوە هەفتەیەکە دە ڕۆژ من دەک دەرمای ئەیەم بە مناڵەکەم چاکیش نەبۆتەوە دەرمانەکان چییە؟ ئەوە نازانم دەرمان نوعی ئیلتیاباتە و نوعی ئیلتیابە ئەمن ئەڕۆم باشە بۆ ئەوەت کردووە وتی واللهی غێر بۆم بۆیان نووسیم بۆ وتم نابێت دایە ئەتوو ئەگەر مناڵەکەت زۆر نەخۆش بێ ئەگەر گومانی ئیلتیهاباتی میکرۆبت هەبێ بڕۆ فاسێکی بۆ بڕۆ فاسێکم بۆ بکە فاسەکەی یەتەوە هیچ مشکلی نییە میکرۆبی نییە تەنها ڤایرۆسی هەیە و تاکەی هینی ئەوەیە ئی کۆخکەشی ئەوەیە بەڵام کۆخەکەی نی ئەمساڵ کۆخەیەکی بەقوەتە چاک نابێتەوە چەند دەرمانی دەداتێ چاک نابێتەوە چەند عیلاجی دەداتێ چاک نابێتەوە بەڵام لێرە خەڵکەکە سەبری نییە مشکلەوەی سەبریان نییە دانانیشن بەرامبەر مناڵێک حوت ڕۆژ هەشت ڕۆژ کە مادە هین پەڕۆی تەڕ بکەن و شروع بدەنێ و ئاگایان لێ بێ باشە ئەیانەوێ بە 24 سەعات چونکە احتیمالە دەکەوێتە سەر مەوزوعی جەرگ یعنی خەمی بۆ دەخوات و ئەڵێ مناڵەکەم بۆ وایە دێینەوە سەر ئەو بابەتەی کە پێویستە بە ئەقڵ بڕیار بدەین نەک بە دڵ. ئاخر ئەوەیە لێرە ئەبێ یعنی ئێمە بۆ دائما ڤیدیۆاتەکەین دائما قسە ئەکەین هەتا بڕێک خەڵکەکە حەقی خۆیەتی خۆ مناڵم یعنی خەڵکەکە بە قەسی واکە حەق خۆیەتی یعنی تەلەفزیۆن نییە بەحسی ئەو شتە بکات شتێک نییە دەوراتێک نییە باسکە و دوو منیش ئەو ملەتە ملەتی ینی خیندەوار نییە وا با بڵێن ینی ملەتێکە حەزی لە خیندن نییە بەڕاستی پێ بڵێ کورد زۆربەی زۆری حەزی لە خویندن نییە ئەگەر حەزیش لێ بواە ئێمە نمونەمان هەیە مەکتەبەکان پڕ بوون لە خەڵک کتێبیانە کڕی بەڵام بڕۆ مەکتەبەکانمان ئەوەی لە هەولێرە هەمووی چۆڵ چۆڵە تەنها تەلەبەیەک تو تەلەبەیە ئەوی لە کولیە ئیشی بە کتێبە ڕای خوێن بەڵام بڕۆ بۆ ئەڵمانیا بڕۆ بۆ مەکتەبەکانی ئەڵمانیا دەبینی ژنە و منداڵە و گەورەیە و پیرەمێرد و ئەوان هەمووی کتێبەکڕن کتابی سیاسی بێ خواردن بێ سەقافەت بێ پەروەردە بێ ژن حاملێ دەڕوا کتابی هینەکرێ ئەکڕێ کتابی پەروەردەی مناڵ ئەکڕێ یان کتابی خواردنی مناڵ ئەکڕێ باشە یعنی سەقافەتیان هەیە ئەوە ئەوە ئەو نوعە ملەتە فەرقی هەیە لەگەڵ ئێمە ئێمە ئەبێ خۆمان هەوڵ بدەین یان وەکو دکتۆر. ئێمە ئەرکی خۆمانە ئەبێ بڕێک ئەرکی خۆمان ئەوان ناتوان بخێن ئێمە بە بە قسە پیان بڵێ باشە هەتا بزانن چۆن مناڵی خۆیان پەروەردە بکەن چۆن مناڵی خۆیان بەخێو بکەن دکتۆر ئەگەر باسی ڤایرۆسەکەت کرد بۆ نمونە گوتت شەش ڕۆژ حەڤ ڕۆژ هەر نەخۆشە و بەڵام نەکەتیە ئەوە ڤایرۆسە بەڵام ئەگەر میکرۆبی هەبوو ئەوە ئەوە میکرۆب ئەگەر هاتوو میکرۆبێ منداڵەکە دیار دەبێ یعنی تایەکی بەردەوام واتە دەیکەوێنی ئەی ئەکەوێ دەیکەوێ ئەکەوێ ئەوە لەو حاڵەتە با داک و بابان هەناسەی بچن هەناسەی منداڵەکەی ببەنە تەنگە دکتۆر نەفەسە ئەتوانێت سەبری لێ لێ بگرێ هەر شروبی پارەسۆلە پرۆفینە پەڕۆی تەڕە بۆی بەکاربێنێ ئاوی زۆر بداتێ لیمۆی ئەگەر عمرەکەی گونجاوێ لیمۆی بداتێ لیمۆ ئاوی شلتێن و هەنگوین ئەوە باشە لە ساڵێک بەرەو سەرەوە لە ساڵێک بەرەو سەرەوە بیداتێ یە زۆر باشە فیتامین سی بۆ بەرگری باشە هەنگوین هەر خۆی دژی مەکروبی ڤایرۆس شتانەیە ئەو ئاوی شلتێنەکە بۆ قوڕگوانی نەرمەکە ئێوە زۆر باشە ئەو ڕۆژە تێکەڵ تێکەڵێکی زۆر گرنگم بۆ خەڵک بڵاو کردەوە تێکەڵەکە من خۆم تووشی کۆخە بوو تووشی کۆخە بوو دەرمانم وەرنەگر بەڵام تەنها شروبی کۆخە مەرگر هەر چاک دەبوو شروبی کۆخە مەرگر هەر چاک نەبوو شروبی کۆخم هەر چاک نەبوو تەسیری شروبی کۆخە زۆر بەقوت نییە بەڵام ڕۆشم گیراوەیەکم گرتەوە بەڵام گیراوەکە پێشی ئەوەم کرد قینمەوە یعنی دژە ئەکسەدەی تێدا دژە ئەکسەدە بۆ بۆ هین باشیانی بەرگریت بەقوت دەکات و دژی ڤایرۆسات و دژ ئەو شتانەیە هین بوو چی بوو زەیتی زەیتون بوو لەگەڵ تەحین ڕاشی لەگەڵ چی پێڵە شتە ڕەشەکە ڕەشکە زەیت ڕوونی ڕەشکە لەگەڵ زەنجەبیل تێکەڵم کرد تێکەڵم کرد ڕۆژانە سێ مڵاکم دەخوارد ڕۆژانە سێ مڵاک چوار مڵاکم دەخوارد لەوانە وەڵی دەبینم دوای دو سێ ڕۆژ چاکبوومەوە باش استفادەم لێکرد بەڵام نەماسنگم خۆش بووە یان دەڵێم خەڵکەکە پڕ بدات بە شتی هین ینی شتی طبیعی سروشتی یعنی تۆ فیتامین سیت هەیە فیتامین سی لە لێمون و شتانەیە.